سلام خوای گەورەتان لەوێ دەم کاتتان باش قوتابیان لە بەندی دووەم کەرتی دووەم ئەیوانەی ژمارە 15 لە بیرۆزەکانی ترشەکان و تورتەکان باسی ترشە فرە پرۆتۆنیەکان دەکەن یان ترشە پرۆتۆن جیاوازەکان باس دەکەین. ئاخر ڤیدیۆ باسی ترش و تفتی برۆنشتوریمان کرد، پێناسەیمان کرد، ترشی برۆنشتوریمان دیاری کرد، تفتی برۆنشتوریمان دیاری کرد، باسی و بیرۆزەمان بە دوور درێژی کرد. چەندین نمونەشمان لەسەری شیکار لەوانەی هەوڵدن هەر برۆنشتوری تەواو بکەین لە برۆنشتوری باسی دەکەین ترشە پرۆتۆن جیاوازەکانی باس دەکەین. لۆ دیتنی تەواوی بابەتەکان یان تەواوی ڤیدیۆکان لینکی ڤیدیۆکان لە دیسکریپشنی ئەو ڤیدیۆی لەوە دادەنێم، یعنی لە بنی ڤیدیۆکەی هەر کاتێکی ویستە دەتوانی هەموو ڤیدیۆکان لە بخۆت تەماشا بکەیەوە. ترشە پرۆتۆن جیاوازەکان لە عینوانەکەی دیارە، لە عینوانەکەی ئەگەر بمەوێت تێبین لەسەر باس بکەم دەم دیارە باسی دەکاتن. یەکەم باسی ترشەکان دەکا ئەوانەی کە پرۆتۆنی جیاواز لە پێکاتەکەیاندا هەیە، کەواتە عینوانەکە چم پێدرێتن دەرێت ترشوان هەیە و پرۆتۆنیان جیاوازە. لە چێ دەست پێ دەکەم؟ بە زۆر سادە و ئاسان و ساکاری لە ترشە یەک پرۆتۆنیەکان دەست پێ دەکەین. ترشی یەک پرۆتۆنی چییە؟ ترشی یەک پرۆتۆنی ئەو ترشەیە تەنیا چەند پرۆتۆن لە پێکاتەکەیدا هەیە؟ تەنیا یەک پرۆتۆن لە پێکاتەکەیدا هەیە. چ لەو پرۆتۆنی دەکات؟ گوتمان ترش بە پێی بیردۆزی برۆنش لووری ترش بەخشەرە، دەتانی ئەو پرۆتۆنی لە خۆی ببەخشی، یان پرۆتۆنیان پێی دەگوترێ ئێچ مونچە. ئەگەر نمونە ئێچ سی ئێڵی وەگرم ئێچ سی ئێڵ، ئێچ سی ئێڵ مادەچی ترشە، ترشەکی بەهێزیشە، بەڵام چەند پرۆتۆن لە پێکاتەکەیدا هەیە؟ چەند ئێچی ناو شێوەکەی هەیە؟ دەتوانیت چەند ئێچی ببەخشیتن بداتە ئاوەکەی؟ دەرن تەنها یەک ئێچی دەداتە ئاوەکەی. کارلێکی بە چەند هەنگاوی تەواو دەبیتن؟ کارلێکی بە یەک هەنگاوی تەواو دەبیت. ترشەکی بەهێز و کارلێکی یەک ئاراست، یعنی یەک هەنگاوی دەوێت لەو ئێچەکانی خۆی ببەخشی. ئەگەر تەماشای سێڵەکەی بکەم دەبینم هیچ ئێچەکی لەکن نەمایە، ئێچی تێدا نییە، زانە ئێچەکەی سەفڕ بووە. کەواتە ئەو سی ئێڵ دەتوانی ئێچکە بەخشی، دەرین ئێچی نەمایە، ناتانی ئێچیتکە ببەخشیتە. ئەو کارلێکە لێرە خلاص دەبیتن بە یەک هەنگاوی ڕوودا و تەواو دەبی، بە یەک هەنگاوی، نەک بە یەک ئاراستی، بە یەک هەنگاوی ڕوودەدات. تەمهیدی 19-20 پرسیارێک لەو بابەتەی هاتوو تەقریبەن کام لەمانە ترشێکی لاوازی تاک پرۆتۆنیە. ترشێکی لاوازی تاک پرۆتۆنی پرسیارەکەی ئەگەر لە خۆت بکەیت تێبینی لەسەر مەسودەی خۆت بنووسی، داوەتی دەکا ترشێکی لاواز. ئەوە یەکەم قسەیە، تو دەبێت چی بگەڕی لە ترشی لاواز. ئەو ترشە لاوازە چەند پرۆتۆنی تێدا بیتن؟ دەبی تاک پرۆتۆن بیکەواتە ئەو دوو تێبینی دەبی جێبەجێ بکەم، یەکەم ترشەکی لاواز لەگەر تاک پرۆتۆن. و بەو شکلەش تەماشای کەم ئاسان نیە ئەوە لە بزانم چی هات چەند پرۆتۆنی تێدا، هەتا شێوەکان دروست نەکەم. شێوەکان گرینگە لە ڤیدیۆکانی کە باسی شێوەکانمان کردە. ترشی سرکیک یعنی CH3COOH، ترشی گۆگردیک H2SO4 ئەوەی دەناسین، زۆرمان دیتە ئیشمان لەسەر کردیە. ترشی کاربۆنیک چییە؟ ترشی کاربۆنیک H2CO3ە. ئەویت کە ترشی کلۆریک یعنی H، ئەوە هایدرۆکلۆریک نییە، ترشی کلۆریک یعنی HClO3. لە پرسیارەکەی داوەتی دەکەی ترشێکی لاواز کاورە ئەوەی لا دەزاری H2SO4 چکە ترشەکی بەهێزە، HClO3 ترشەکی بەهێزە، چێ دەمینێتەوە؟ H2CO3 دەمینێت لەگە CH2COH. H2CO3 ڕاستە ترشەکی لاوازە، بەڵام چەند پرۆتۆن لە پێکاتەکەیدا هەیە؟ دوو پرۆتۆن. ئەوە دەرێت تاک پرۆتۆن، تاک پرۆتۆن یعنی یەک پرۆتۆنی هەبیت، ئەوە دوو پرۆتۆنی هەیە، ئەوەش هەم نییە. ئەدی سرکە ئەوانە پرۆتۆن حیساب نیە، تەنها ئەوەی ئاخیری لە سرکەی پرۆتۆنە، ئەو پارچەی ئەخیری لە سرکەی پرۆتۆنەکە، یان کۆمەڵی هایدرۆکسیلەکە یان ئێچەکە بەرپرسە لە ترشێتەکەی. کەواتە سرکە ترشەکی لاوازی چەند پرۆتۆنیە؟ تاک پرۆتۆنیە. ئەو بەڵام ڕاستەکەی درێم لە قی ئەیهاو. ئەوە لەسەر ترشی تاک پرۆتۆنی. بینە سەر ترشە دوانە پرۆتۆنیەکان بزانین ترشی دوانە پرۆتۆنی چییە؟ بەس دەگوتێ ترشی دوانە پرۆتۆنی. بێناسەکەی ئەو ترشەی توانای بەخشینی دوو پرۆتۆنی هەیە. کارلێکی بە چەند هەنگاو دەوی؟ بە دوو هەنگاوی، ئەوە هەنگاو، ئەوەشیان دوو هەنگاو. H2SO4 لۆ پێدرێم ترشەکی دوو پرۆتۆنی، چونکە چەند ئێچ لە پێکاتەکەی هەیە؟ دوو ئێچ. توانای بەخشینی چەند پرۆتۆنی هەیە؟ دوو پرۆتۆن. لە هەنگاوی یەکەم ئێچەکی دەداتە ئاوەکەی، ئاوەکەی دەکاتە H3O موزە، بەخۆی ئێچەکی دەبەخشی، ئێچەکەی نامینی، دەبێتە HSO4 سالب یەک. لە پۆلی 11 باز دەکەین هەر کاتێکی ئێچەکت لابرد یان ئێچەکت کەم کرد، بارگەچی سالب لەسەر شێوەکەی زیاد دەکەم. ئێستا ئەوەیان ئێچی تێدامایە یان نەدرێن؟ بەڵێ ئێچی مایە. دەتوانی ئێچکە ببەخشیتن؟ دەرێن بەڵێ دەتوانی ئێچی ببەخشیت. دەهینم دیسان لەگەر ئاوی کارلێکی پێ دەکەم، دیسان ئێچەشکە دەداتە ئاوەکەی، ئاوەکەی دەکاتە چێ؟ H3O موزە. ئەدی بەخۆی دەبێت چە؟ SO4 سالب دوو. لۆ بۆ سالب دوو گوتمان ئێچمان کەم کرد، سالبەشکە زیاد دەکەین، بەخۆی سالب یەکێ بوو، ئێچەشکەم لابردێ بوویتە سالب دوو. ئێچ کەی مایە هەنگاوی کێرەوە زیاد کەم؟ دەرم نەخێر، ئێچ نەمایە، کەواتە ئەو کارلێکە لێرەوە خلاص دەبی.
باش هاوکێشە یەکەم کو نووسی هشت و زۆفۆر کۆ هشت و ئۆ دەبی هاوشەشەی یەکەم چەند ئاراستە بیتن دەبی یەک ئاراستە بیت لەو هەنگاوی یەکەم بە یەک ئاراستە دەنووسم دەرم چونکە ئەو ترشە هەیتم هشت و زۆفۆر ترشەکی بەهێزە ترشە بەهێزەکان کارلێکیان بە چەند ئاراستە دەبی هەمیشە دەرم کارلێکی ترشی بەهێز لە تفتی بەهێزیش باسمان کردی دەبی کارلێکمان بە یەک ئاراستە بیتن ئەدیلو ئۆمان کردە دوو ئاراستە تو بەس یەکەم کارلێکت زەحمەتە بزانی دوو ئاراستە یان یەک ئاراستە یەکەم کارلێک ئەگەر ترشەکە بەهێز بوو یەک ئاراستەی دادەنێ لە هەنگاوی دووەمەوە لە هەنگاوی دووەمەوە هەموو یەکێ دوو ئاراستە یعنی ئەگەر دوو هەنگاو بوو ئی دووەم بکە دوو ئاراستە سێ هەنگاو بی کە دوو ئاراستە یەکە بەسە هەنگاوی یەکەمە ئەگەر ترشەکەش لاواز بوو لە هەنگاوی یەکەمەوە بی کە دوو ئاراستە ئەگەر ترشەکە بەهێز بوو هەنگاوی یەکەم یەک ئاراستەیە باقی هەنگاوەکانی تێدەکەمە دوو ئاراستە ئەگە باسی هێشت و ئێزۆفۆری بکەین هێشت و ئێزۆفۆر چیە تازە گوتمان ترشەکی دوو پرۆتۆنیە کارلێکەکەی مادەم دوو پرۆتۆنیە بە چەند هەنگاو دەبیتن بە دوو هەنگاوی دەبی لێرە باسی پلەی ئایۆنی دەکات دەرێت لە هەنگاوەکانی یەکەم هەتا بەرەو خوارەوە بین پلەی ئایۆنین چی لێ دێ پلەی ئایۆنین کەم دەکا یعنی ئەگەر لەسەرەوە تەماشای بکەین بەشی سەرەوە خەستی ئایۆنەکان زۆرە هەتا بەرەو خوارە بین خەستی ئایۆن چی لێ دێ خەستی ئایۆنەکان کەم دەکا کەواتە لەو ناوەی لە بەشی خوارێ دەرم خەستی ئایۆنەکان کەمە خەستی ئایۆن کەم دەکات ئەگە پرسیار لێ بکرد کام لەمانە خەستیان زۆرترە ئێچ ئێسۆفۆری سالب یەک یان ئێسۆفۆری سالب دوو ئێگوتمان لەسەرەوە خەستی زۆرە هەتا بەرەو خوارە بێم خەستی چی لێ دێ خەستی کەم دەکات دەرم خەستی ئێچ ئێسۆفۆری سالب یەک گەورەترە لە چێ لە ئێسۆفۆری سالب دوو ئەگەر لەو دوێ بەراوردی کردیان لە پرسیار گوتی کام لەمانە خەستیان زۆرترە ئێچ ئێسۆفۆری سالب یەکە و لەگەڵ ئێسۆفۆری سالب دوو دەرێم ئەوانەی سەرەوە خەستیان زۆر هەتا بەرەو خوارە بێم خەستی چی لێ دێ خەستی کەم دەکات هەر لەو پرسیارەکە داوام لێ بکاتن داوای ئێسۆفۆری سالب دووی بکە برێ ترشە تفتە بەهێزە لاوازە چیە تاوان ئێسۆفۆری سالب دوو ئەگەر تەماشای سەرچی بکەین بارگەی سالبەکانی زیادی کردیە بارگەی سالب زیادی کردیە هەتا بارگەی سالبیش زیاد بکاتن لە تەنیشتی ئێچەکان چیان لێهاتیە ئێچەکان کەمیان کردیە کەواتە بارگەی سالب زیادی کردیە ئێچە موزەبەکانی کەمی کردیان ئێچە موزەبەکانی نەمایە ئەگەر ئێچی موزەب نەمینێ ترشێتی چی لێ دێتن کەم دەکا و ئەگەر ترشێتی کەم بکا لە بەرامبەری چێ زیاد دەبیتن لە بەرامبەری دەرێن تەفتێتی زیاد دەکات ئەو قسەی بابرینەوە ئێسۆفۆری سالب دوو دەرین ئێچی نەمایە بارگەی سالبی زۆرە ئێچەکانی نەمایە تەواو بووە کە ئێچی نەما تەواو بوو ترشێتی چی لێ دێ کەم دەکات ترشێتی کەم کە عەکسەکەی زیاد دەبی تفتێتی زیاد دەکات ئێستا ئەو دوو شتی فێر بوو لەسەری هەتا بەرەو خوارێ بێم خەستی ئایۆنەکان کەم دەکا ئەو یەکەم دووەم لەسەری هەتا بەرەو خوارێ بێین ترشێتی کەم دەکا ئەگەر ترشێتی کەمی کرد چ زیاد دەکا دەرین لە بەرامبەری دژی ترشێتی چیە عەکسی ترشێتی تفتێتیە تفتێتی زیاد دەکات دەتانی لەسەر ئەو دوو کارلێکەی کۆمەڵە پرسیاری دروستکەین پرسیارەکانی کە باسیشمان کرد گوتمان لە هێشت و ئێزۆفۆری هەنگاوی یەکەم بە یەک ئاراستە دەکەی باقی هەنگاوەکانی تێدەکە دوو ئاراستە لەبەر چ هەنگاوی یەکەم یەک ئاراستەی چکە هێشت و ئێزۆفۆر ترشەکی بەهێزە هەنگاوەکانی تێدەکە دەکەمە دوو ئاراستە چکە هەموویان لە چاو هێشت و ئێزۆفۆری لاوازتە دەبن ئەوە ترشەکی لاوازتر دەبیتن توانای بەخشینی پرۆتۆنی کەمتر دەبی بەراورد لەگەر هێشت و ئێزۆفۆری کەواتە کارلێکی دەچەند ئاراستە دوو ئاراستە وە گوتمان هەتا لەسەری بەرەو خوارێ بین خەستی ئایۆنەکان کەم دەکاتن و هەتا لەسەری بەرەو خوارێ بین ترشێتی کەم دەکات و تفتێتی زیاد دەکا و هەتا لەسەری بەرەو خوارەش بین بارگە سالبەکان سەبەسەبر زیاد دەکەن پرسیار یەکەم لە ئاوجیراوەی دەپان ئەو پرسیارانەی کە باسی دەکەین یەک دوو سێ چار ئەو هەفت پرسیارە هەمووی لەسەر چیە لەسەر ئەو هاوکێشەی تام زێبەزێکەم هەمووی لەسەر ئەو هاوکێشەیە و شەرنی هەر هەفت پرسیار دوو بێتو لەوانی یەکە چیان بێتو لەوانی هیچیان نێتەوە بەڵام پرسیارەکان لەسەر تێگەشتنەکەی خۆتە و لەسەر ئەو شەرحیاتەیە کە تازە باسمان کرد ئەگەر پرسیارەکەت لێ بکات لەو هاوکێشەی بری لە ئاوجیراوی ترشی گۆگردی چی بەهێز تەمان ئەو قسەی لەو دەکاتن و هاوشەکانیش ناداتێ تۆ بە خۆت هاوکێشەکان فێربی دروستی بکەین ئێستا هێشت و ئێزۆفۆر ئەو ڤیدیۆیە ڕاگر لە سەم سوودەی هەوڵدا هاوکێشەکانی هەردوو لەوە دروست کەین هەنگاوی یەکەم و هەنگاوی دووەم لە ئاوجیراوی ترشی گۆگردی چی بەهێز کام لەمانە دروست نابێتەوە ئەگۆ پرسیارە لێ کردم هەڵبژارنەکان ئەی بی سی دی چها دروست نابێتەوە دێم تەماشای کارلێکان دەکەم چها دروست نابیتەوە پرسیارە زۆر پرسیارە چی دەرین دەتانی برین پرسیارە سادە و ساکارە
ئایا H2SO4 دروست دەبیتەوە یان نا؟ دەرم ئەوە دروست نابیتەوە لەبەر چ چووکە کارلێکی چەند ئاراستەیە؟ یەک ئاراستەیە. ئەگە کارلێکی دوو ئاراستە بە ئەوەش دروست دەبێت. باش ئەدیرۆ کارلێکی یەک ئاراستێ دەرم ئەوە ترشەچی بەهێزە لەبەر هەندێک کارلێکی یەک ئاراستەیە. بەخۆی دروست دەبتەوە نەخێر کەواتە کام لەمانە دروست نابێتەوە هەر کاتەش ترشی بەهێز نووسی بوو دەری ترشی بەهێز دروست نابێتەوە. وەڵامی ڕاستیە دەرم لقی ئەی وەڵامی ڕاستە. ترشە بەهێزەکە دروست نابێتەوە. لە ئاوە جیراوەی ترشی گۆگری چی بەهێز هەموو ئەمانە هەیە جگەلا. لە ئاوە جیراوی ترشی گۆگری کچێ هەیە؟ ئەو دوو هاوکێشەیە هەردوو هاوکێشە هی ترشی گۆگری چییە؟ هەنگاوی یەکەم و هەنگاوی دووەم. زانە لە هەنگاوەکان چ هەیە برێ هەمووی هەیە بەس بڕێک بە تێگەیشتنەوەەوە برێ. ئێستا SO4 سالب دوو لە ترشی گۆگردیشی دروست بووە یان نا؟ دەرێم بەڵێ لە هەنگاوی دووەم دروست دەبی. بزانم ئێشتری ئۆموزەبەکەی تێدایە؟ بەڵێ ئەویش لەو هاوشانە دروست دەبی کەواتە ئێشتری ئۆموزەبیش تێدایە. HSO4 سالبیەکە دروست دەبتۆ یان نا؟ دەرێم بەڵێ ئەویش لە کارلێکەی هەیە کەواتە ئەویش دروست دەبی. ئەوە دووبارێ باسی ناکەین، ئەوش دووبارێ لە خوارێ باسمان کردیە. ئایا کارلێکەکە دەگەڕێتەوە بەشی کارکردووی هەنگاوی یەکەم؟ دەرێم نەخێر ناگەڕێتەوە کارکردووەکەی. ئەلێرەوە ڕادەوەستی یعنی ئەوە دروست نابیتەوە. کامەی ئێستا هەموو ئەمانە هەیە جگە لە چێ؟ جگە لە H2SO4. دەرم H2SO4مان نییە. ئەوەتە وەڵام ڕاستەکە چیە؟ دەرم H2SO4 لەو شێوەیە دروست نابیتەوە، یان لەو هەنگاوانە دروست نابیتەوە. وەڵام ڕاستەکەی چیە؟ H2SO4 لەو هەنگاوانە دروست نابیتەوە. لەبەر چ ترشێکی بەهێزە هەنگاوی یەکەم بێگ ئاراستی دەبی هەتا ئێشتری ئۆموزەبەکەی دێو ناگەڕێتەوە بەشی کارکردووی کارکردووەکە دروست نابیتەوە. پرسیاری سێم لە ئاوەگیراوی ترشی گۆگریی بەهێز کام لەمانە زۆرترین خستی ئایۆنی هەیە؟ طبعا کە دەری ئایۆن ئەتو گەردەکان فڕێدە هەرچی گەردەکە دیت لای بە ئێستا ئەوە گەردە خستیشی زۆر نیە ئەو گەردە ئەوە گەردە لای دەبم لە ئایۆنەکان چی ها زۆرترین خستی هەیە؟ ئەگەر ئەو دوو ئایۆنە بایە گوتمان دەرین HSO4 سالبیەک خستی زیاتر لە SO4 سالب دوو. بەڵام مادەم هایدرۆنیۆم هەیە تەماشای هایدرۆنیۆم ئیش کرد لە هەردوو هەنگاوەکەی دووبارەیە کەواتە چی زۆرترین خستی هەیە؟ دەرێم هایدرۆنیۆم. ئەدێما گوو HSO4 سالبیەکە دەرێم ئەگەر لە هەڵبژاردنەکان هایدرۆنیۆم نەبایە هایدرۆنیۆمی تێدا نەبایە HSO4 سالبیەکم هەردەبژارد. هەموو جارێ لە هەڵبژاردنەکان هایدرۆنیۆم هەبی هایدرۆنیۆم خستی لە HSO4 سالبیەکی زیاترە. کەواتەگە خستەکانیان دانێم یەکەم زار هایدرۆنیۆم دی خستەکەی گەورەتر لە چێ؟ لە HSO4 سالبیەک. ئیوش گەورەتر لە چێ؟ لە SO4 سالب دوو. ئەو ڕیزبوونی خستیەکانە لە زۆر بۆ کەم، ئەنۆ خستی زۆر ئەو لاش خستی کەم. لە ئاوەگیراوی ترشی گۆگردی چی بەهێز کام لەمانە کەمترین خستی هەیە؟ ئەو هەر پرسیارەکەیت کە بەس ئاگات لێ بدرێت کەمترین خستی ئایۆنی هەیە. بیگول باید کەمترین خستی هەیە ئەو شەی ئایۆنە نەبایە ئەو خستەکەی نەمایە. باشە ترشە چی بەهێزە دروست نابیتەوە دەرم خستەکەی نەمایە خلاص بوو. بەڵام میرباسی کردێ کەمترین خستی ئایۆنی هەیە. چی ها ئایۆن کەمترین خستی هەیە لە ئایۆنەکان بگەڕێ؟ ئەوە هیچ هاونی ئایۆن نییە. ئەوە ئایۆنە، ئەوەش ئایۆنە، ئەوەش ئایۆنە. وتمان لەسەر هەتا بەرە خواردبێن خستی ئایۆنەکان کەم دەکەن. وەڵامی ڕاست چێ؟ SO4 سالب دوو کەمترین خستی ئایۆنی هەیە. H3O2ش زۆرترین خستی ئایۆنی هەیە. لە ئاوەگیراوی ترشی گۆگری چی بەهێز کام لەمانە بەهێزترین ترشە؟ طبعا ئەگەر ترشەکەت بەهێز بوو ترشەکە بەهێز بوو بەخۆی بەهێزترین ترشە. ئەگەر ترشەکەت بەهێز بوو بەخۆی ترشەکەی هەردەبژێرم بەهێزترین ترشە ئاگات لێبی. دەرێمەوە ئەگوتی بەهێزترین ترش ترشەکە بەهێز بوو خۆی هەڵدەبژێری دەرێ بەخۆی بەهێزترین ترشە. لە ئاوەگیراوی ترشی گۆگری چی بەهێز کام لەمانە لاوازترین ترشە یعنی بەهێزترین تفتە. لاوازترین ترش چیە؟ گوتمان ئەوەی کە ئێچی نەمای هەتا بەرە خوارێ بین ترشێتەکەی کەم دەکا گوتمان بارگەی سالب زیاد دەکا تفتێتی زیاد دەکا. کەواتە چیا بەهێزترین تفتە لە ئاوەگیراوەکەی SO4 سالب دوو؟ بەهێزترین تفتە ترشێتیشی نەمایە ئێچی نەمایە گوتمان دەبتە بەهێزترین تفت. کەواتە وەڵامی ڕاستیە SO4 سالب دوو. پرسیاری هەفتەم لە ئاوەگیراوی ترشی گۆگری چی بەهێز کام لەمانە زۆرترین خستی هەیە؟ طبعا کە دەرێ زۆرترین خستی مەبەستی زۆرترین خستی ئایۆنیە چونکە گەردەکەمان نەمایە دروست نابیتەوە. گەردەکە چێ زۆرترین خستی هەیە؟ HSO4 سالب یەک و SO4 سالب دوو. چی ها لە پێش چای دەنووسرێ؟ گوتمان خستی HSO4 سالب یەکی گەورەتر لە SO4 سالب دوو. وەڵامی ڕاست کامەیە؟ HSO4 سالب یەک. وەڵامی ڕاستە. پرسیارشکە لە جیراوەی H2S دا چی هەیە یان جیراوەی H2S دا چی پێک دێت؟ تەمان یەکەم جار H2S چەند H تێدایە؟ دوو. لە هەنگاوی یەکەم H دەداتە ئاوەکەی دیکاتە H3O موزە بەخۆشی دەبتە HSی سالب یەک.
ئێچ تێدامایە یان نەهاتە هەنگاو بەردەوام دەڵێم بەڵێ ئێچ مایە کەواتە ئەو ئێچ ئێسە دێ هەنگاوشکە دروست دەکاتەوە ئێچشکە داتە ئاوەکەی بەخۆی دەبتە ئێسی سالب دوو گوتمان چەند ئێچمان لابرد ئەوەندە سالوێ لەبۆ زیاد دەکەین ئێچ تکەی مایە هەنگاویت کە بەردەوام بکەین دەرێن نەخێر کارلێکەریرەوە خلاص دەبیت H2S ترشەکی بەهێزیان لاوازە H2S دەرێم ترشە ترشەکی لاوازیشە مادەم ترشەکی لاوازە یەکەم کارێکی بە چەند ئاراستە دەبی بە دوو ئاراستە ئەدی ئەوەی دووەم ئی دووەم ئەوە هەمیشە گوتمان یەکەم ئەگە بەهێز یەک ئاراستەیە دووەم دوو ئاراستەیە سێمیش دوو ئاراستەیە ئەدەگەر لاواز بوو یەکەم دوو ئاراستەیە دووەم سێمیش هەمیشە بەردەوام هەردوو ئاراستە دەبینێتەوە لە ئاوە جیراوەکەی هەتا لەسەرەوە بەرەو خوارێ بێین خەستی ئایۆنەکان چی لێدێ خەستی ئایۆنەکان کەم دەکاتن و لەسەری هەتا بەرەو خوارە بێن بارگەی سالب زیاد دەکاتن ئێچەکان کەم دەکاتن ترشێتی کەم دەکا و تفتێتی چی لێدێ زیاد دەکا ئەگە برێت تفتێتی لەسەر لە خوارە چی لێدێ دەرێن تفتێتی لەسەر لە خوارێ زیاد دەکا ترشێتی چی لێدێ کەم دەکا چونکە ئێچمان نامینێت ئەوەی کە گرینگە لێرە بزانم کارلێکی یەکەم چەند ئاراستەیە هاوکێشەی یەکەم بە دوو ئاراستە نووسرایە کەواتە H2S ترشی لاواز دروست دەبتەوە یان نادەرێن بەڵێ دیسان سەل نوێ دووبارە بەرهەم دێتەوە و قەدیمیش باسمان کردیە کارلێکەکە دوو ئاراستە دەڕێتەوە بەشی کار کردو کەواتە H2S-ەکە بەرهەم دێتەوە لە هەمان کات زۆرترین خەستیشی هەیە تێبینیەشی نوێم هەیە دەرێم یەکەم هاوشە دوو ئاراستەیە خەستی ترشە لاوازەکەی زۆرە یان دووبارە دروست دەبیتەوە با پرسیارەکانی کەم زانی چەند پرسیارمان لەسەری هەیە ئەوەش تەقریبەن دەتوانین هەفت پرسیاری ئێستا دروست بکەین لە ئەو پرسیارانەی کە تازە کردمان محاولە بکە هەمان پرسیاری لە خۆت لەسەر مسودەی دروست بکەیەوە زائیدەن هاوکێشەکانش لەبۆ ترشی کاربۆنی چی دروست بکەی هەنگاوی یەکەم و هەنگاوی دووەمی لەبۆ دروست بکە داوە واجبت بی بچینە سەر ترشی فۆسفۆریک ترشی فۆسفۆریک پێی دەرێن ترشەکی سیانە پرۆتۆنی چەند پرۆتۆنی هەیە سێ ترشەکی بەهێزیان لاوازە دەرێن لە ترشە لاوازەکانە مادەم ترشەکی لاوازە هەنگاوی یەکەمی بە چەند ئاراستە دەبی دوو ئەدی هەنگاوی دووەم و سێمی ئەوە هیچ گوتمان هەمیشە بە دوو ئاراستە دەبیت چەند پرۆتۆنی تێدایە سێ بە چەند هەنگاوی پرۆتۆنەکانی دەبەخشی دەرێم هەنگاوی یەکەم و هەنگاوی دووەم و هەنگاوی سێم بە چەند هەنگاوی پرۆتۆنی دەبەخشی سێ بزانین کە پرۆتۆنەکانی دەبەخشی هەنگاوی یەکەم H3PO4 ئێچەکی داتە ئاوەکەی دەبتە H3O موزەب H2PO4 سالب یەک ئێچەکمان لابرد سالبەکمان لەسەری زیاد کرد ئێچ تێدامایە یان نە کارلێک بەردەوامی دەرێن بەڵێ دوو ئێچ تێدامایە دیسان ئێچەکی دیکە دەداتەوە ئاوەکەی دەبتە H3O موزەب لەگەر ئێچەک ڕۆی نەمە دەبتە HPO4 سالب دوو ئێچەکم لاوە سالب زیاد دەبی ئێچ مایە یان نە دەرێن بەڵێ هێشتا ئێچ مایە ئەوەشان ئێچەکی داتە ئاوەکەی H3O موزەبی دروست دەکا لەگەر چێ PO4 سالب سێ تەماشای کە ئێچی تکەمایە هەنگاو بەردەوامبی نەخێت کەواتە لێرە کارلێکە ڕادۆستی قسەکانیش هەمووی دووبارێ ترشەکە سێ پرۆتۆنیە لەسەری هەتا بەرەو خوارێ بێم خەستی ئایۆنەکان کەم دەکاتن لەسەری هەتا بەرەو خوارێ بێم ترشێتیم کەم دەبی و تفتێتی زیاد دەبی چونکە لەسەری هەتا بەرەو خوارێ بێم ئێچ نەمایە بارگەی سالب زیادی کردیە تفتێتیمان زیاد دەکات ترشێتیمان کەم دەکات کەواتە PO4 سالب سێ لاوازترین یان بەهێزترین چیە دەرێم ئەوەیان بەهێزترین تفتە بەهێزترین تفتە کە بەهێزترین تفت بوو لاوازترین ترشە ئایا ترشێتەکەی لە چاو H3PO4ی کوە دەرم H3PO4 توانای بەخشنی پرۆتۆنی هەیە بەڵام ئەو توانای بەخشنی پرۆتۆنی هەر نەمایە بەهێزترین تفتە و لاوازترین ترشش یعنی ترشێتەکەی لە H3PO4ش کەمترە ئەو لە معلومات خۆت ئەگەر بتەوێت زانیاری لێ بکەیت چێ خەستی زۆرە چێ خەستی زۆرە مادام هەنگاوی یەکەم دوو ئاراستەیە دەرێم H3PO4 کە ترشەکی لاواز بوو خەستێکەشی گەلە زۆرە خەستی زۆرە چونکە هەموو هەنگاوەکان دروست دەبی هەموو هەنگاوەکان دووبارە دەگەڕێتەوە چێن دەرێ دەگەڕێتەوە بەشی کار ئەوە تێبینیەکانی دیم حاولەکە ڤیدیۆیەکی ڕاگری تێبینیەکان لە بخۆ تەماشاکەی هەموو تێبینیەکان ئەوە ڤیدیۆیەکەمان ڕاگرت برێین تەماشامان کرد دێمە سەر شیکارکردنی پرسیارەکانی ئەوزە کۆمەڵێک پرسیاری لەسەر شیکار دەکەین تەمان هەندێک پرسیارەکان لە H2S-ەکەش باسمان کرد دووبارەیە بەڵام ئەوەش بە وەکو زانیاری دەکەنێت هەبیتن
هەلێک لەو شکار دەکەم لە ئاوجیراوی تشی فۆسفۆری کام لەمانە هەیە درێم پرسیارە ژاتیادیە پی ئۆ فۆری سالب سێ هەیە ئێش تری ئۆ موزەب هەیە ئێش تو ئۆ هەیە ئێچ پی ئۆ فۆری سالب دوو هەیە حەتا دەگەمەوە ترشەکەی ترشەکەش هەیە یان نا دەرێم بەڵێ کەواتە وەڵام ڕاست هەموویان هەیە لە ئاوجیراوی تشی فۆسفۆری کام لەمانە زۆرترین خەستی هەیە کە دەرێت زۆرترین خەستی بەس وشەکان تەماشاکە پرسیارەکەی تێبگە زۆرترین خەستی نەی گوتی ئایۆن دەرێت زۆرترین خەستی هەیە ئەو قسەیە گوتمان لە بۆچیە زۆرترین خەستی ئەگەر ترشەکە لاواز بوو مەبەستی ئەوەیە بڕۆ ترشە لاوازەکەی هەربژێرە چونکە ترشە لاوازەکە زۆرترین خەستی هەیە لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە زۆرترین خەستی هەیە چێ زۆرترین خەستی هەیە تەوان ئێشت و پی ئۆ فۆری سالب یەک پی ئۆ فۆری سالب دوو لەگە ئێش پی ئۆ فۆری سالب دوو لەگە پی ئۆ فۆری سالب سێ و ئێش تری ئۆی موزەب بزانە ئێش تری ئۆی موزەب لە هەر سێ هەنگاوەکەی دووبارە دەبتەوە کەواتە خەستیەکەی لە هەموو ئایۆنەکان زۆرترە ئێش تری ئۆی موزەب دێتن دوایە ئێچ تو پی ئۆ فۆرە سالب یەکەکە دێتن لە پاشەوی چێ دێتن ئەوجا ئێچ پی ئۆ فۆری سالب دوو لە پاشەوی چێ دێتن پی ئۆ فۆری سالب سێ بۆ شێوەی خەستیەکان ڕێز دەکەی وەڵامی ڕاستەبی دەرێم هایدرۆنیۆمەکەی هەڵدەبژێرم ئەگەر هایدرۆنیۆم نەبێت تەوان لێرە بزانین زەری لە ئاوجیراوی تشی فۆسفۆری کام لەمانە زۆرترین خەستی هەیە بزانە هایدرۆنیۆم هەیە نەخێر ئێچ تو پی ئۆ فۆرەکەی هەر دەبژێرم هایدرۆنیۆم نەبوو ئێچ تو پی ئۆ فۆرەکە دەبیتە وەڵامی ڕاست ئەگەر ئێچ تو پی ئۆ فۆر نەبوو پی ئۆ فۆری سالب دووەکە وەڵامی ڕاستە بزانین سایت کەچمان هەیە کام لەمانە زۆرترین خەستی هەیە ئێش تو پی ئۆ فۆرەکەش نییە دەرێم پی ئۆ فۆری سالب دوو وەڵامی ڕاستە لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە زۆرترین خەستی ئایۆنی هەیە بزانە کە دەرێت زۆرترین خەستی ئایۆنی هەیە هەرچەندە ئێش تری پی ئۆ فۆرشم هەیە ئێش تری پی ئۆ فۆر گوتمان ترشەکی لاوازە بەڵام زۆرترین خەستی هەیە لەو پرسیارەی هەری بژێرم یان نا دەرێم هەری نابژێرم دینارم زۆرترین خەستی هەیە لەو هەری نابژێرم چونکە لە پرسیارەکە داوەتی کرد زۆرترین خەستی ئایۆنی هەیە زۆرترین خەستی ئایۆن ئەوەیان ئێش تری پی ئۆ فۆر ئایۆنە دەرێم نەخێر ئەوە گەردە کەواتە لە پێشم شتەش ئەوەی لادەبە چها ئایۆن زۆرترین خەستی هەیە لە ئایۆنەکان دەرێم ئێش تری ئۆی موزەب زۆرترین خەستی هەیە ئەدیکەنجین ئێش تری پی ئۆ فۆرەکەم هەردەبشارت ئەگەر بەس برێ زۆرترین خەستی هیچەیە وشەی ئایۆن نەبی زۆرترین خەستی هیچەیە یعنی گرد زۆرترین خەستی هیچەیە گرد زۆرترین خەستی ئایۆن ئیچەیە ئەگەر هایدرۆنیۆم هەبوو هایدرۆنیۆمە ئەگەر نەبوو ئەو دوو پرسیارەمان تازە هەڵ کرد شەرحمان کرد بزانە ئەو جارە لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە زۆرترین خەستی هەیە وشەی ئایۆنەکە هەیە نەخێر کەواتە گوتمان ئەوە مانای چێ بڕۆ لە دوو چ بگەڕێ بڕۆ لە دوو گەردی بگەڕێ دەچم چێ هەردەبژێرم ئەو جارە ئێش تری پی ئۆ فۆر ئەدەگە ئێش تری ئۆ موزە پەبایە دەرم هەر هەرم نەدەبژارت چونکە دەرێت زۆرترین خەستی هەیە یعنی گردەکە ئێش تری پی ئۆ فۆر وەڵامی ڕاستە پرسیارەش کرد لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە کەمترین خەستی ئایۆنی هەیە دەرێت چە کەمترین خەستی ئایۆن ئەو قسەکەی دیارە گوتمان لەسەری هەتا بەرەو خواردبین خەستی ئایۆنەکان کەم دەکا ئێچ ئای هەردەبژێرم پی ئۆ فۆری سالب سێ کەمترین خەستی ئایۆنی هەیە لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە بەهێزترین ترشە گوتمان لە ترشە لاوازەکان ترشە لاوازەکان هایدرۆنیۆمیان بەهێزترین ترشە هایدرۆنیۆم هەمیشە بەهێزترین ترشە لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە لاوازترین ترشە یعنی بەهێزترین ترتە سالبە زۆرەکە سالبە زۆرەکە ئەگەر بۆچی لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە هەیە دەرێ هەموویان تەوانە پرسیارانە پرسیاری باشە محاورەکە لە بەخۆت ڤیدیۆکە ڕاگەی پرسیارەکان بنووسەوە احتمال ئەو 11 پرسیارە هیچی نێت و لەوانەیە پرسیارەکی لەبێتەوە باشە پرسیارەکانیش ئاسانە بڕێک بە وردە بە لەگەری خینەوەی باش دەبیلو پرسیارەکان وەڵامی ڕاست وەردەگری لەو زاریشەوە پرسیارانە هاتیە لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانە بەهێزترین تفتە سالبە زۆرەکە گوتمان لە ئاوجیراوی ترشی فۆسفۆری کام لەمانەی تێدایە چونکە ترشەکی لاوازە هەموویان ئەو پرسیارەش لە خولی یەکەم دەیازدە هاتەوە نامۆ هەڵبژێرە و پاساو بۆ وەڵامەکەت بهێنەرەوە ئەمە شما پاساوەکەی نیە بەس نامۆیەکی هەڵدەبژێری بزانین ئەو شێوگانە چییە ئەو نووسینانە تەوان بە نووسین پرسیار هەل نابی دەبی بیکەینێتە شێوک فۆسفۆری شێوگەکەی ئێش تری پی ئۆ فۆرە هایدرۆسیانیک ئێچ سی ئێنە ترشی هایدرۆفلۆریک ئێچ ئێفە ترشی نیترۆس ئێچ ئێن ئۆ چووە
كامي نامو لو انا اجر بلاواز وبهس حسابي وكم بترش وتفت حسابي وكم او ترشا او ترشا او ترشا او شان ترشا كما تهمي عن سنة درم هموي ترشا درم نو كم ترش بتفتش تدا يبتنامو يوم بعكسه درم كوات اللوي نامو بدز نكت دوات بكم زان لبهزي ولاوازي ترشي فوسفوريك لاوازا هيدروسيانيك لاوازا اتش اف لاوازا اتش ان او تو لاوازا دريم هموي انسنا اوزارا لروي هيزوا دريم هموي لاوازا وتنامو لوجنب بزانم لروي اوكسجيني و هيدروجيني و زوري ترشكي لروي هيزنا زوري ترش ايا ترشكي اوكسجينيا يان ترشكي هيدروجينيا او يان ترشكي اوكسجينيا ترشي أوكسجيني أو يعني ترشي هيدروزينيا بيمر النيم سدوانيا ناوكيتيا هيدروزينيا يعني هيدروزينو نا كان زيتي ده أدي أول شيء وش ترشي هيدروزينيا هيدروزيني معناه تيا درم هيدروزينو نا كان زيتي ده أدي أوكسجيني ده أو درم بلي أو كوات ترشي تيا أوكسجينيا وش نبغى نامو دو هيدروزيني مهلا قد دو أوكسجيني أوش كان نبغى نامو او زاره لسی بگره لجماره ایچکانی بگره جماره ایچکان چن ایچتی ده یک او چن ایچتی ده یک چن ایچتی ده یک او یعن چن ایچتی ده سی کوات اوانه همو یعن چی هم پیده ترشی تاک یعن یک پروتونی ترشی چن پروتونیا یک پروتونی ادی او چن پروتونیا سی پروتونی کوات ولامی راست کامه H3PO4 ولامی راسته که طلب هیدر HCN که HCN همونیا لبرس اچ سی ان همین تو اچ سی ان ترشی هایدروزینی او چی اچ اف اوکی اوش هایدروزینی دولامی راستیا اچ 3 پی او 4 کولامی راست لبرس هر مجار دیم چکن ناموی لبرس ناموی ترشی فری پروتونیا او اینکه ترشی یک پروتونیا یان تک پروتونیا طبعا برونش دوری لیلو خلاص بو درسی دا به ام ویدیو دا به سی ترشی تلویز دکین یوا درم سوتن لو ویدیو جوړ گرفت بی طبعا ویدیو کان مش پم گوتم زره لیدا ما بر حول ویدیو کان اگر او ویدیو تماشا کرد بگر او ویدیو پیشوی یعنی یک لو ویدیو یعنی کلیر لندانه ایل بخود حال بجیره اوزا پلیلیست که حال بجیری همون ویدیو کنید ده یعن هر ویدیو اگر لوانه ده تانیل خود تماشا کرد سودی لیوردگی لبو بابت کنی پیش خود دفتم رازعا ولو هلو بابت کنی دوای خوشی دفت پار پشتکو به هزبونک لبوت یوا دارم سوتان لیور گرتبی لیویدیو کنی جده اما براین دیسم پیدریم و ویدیو کن همی تماشا که دستان خوش بیو زور سپاس.